بیانیەکی زووە و ئەمەی دەیبینین یەکێکە لە گۆڵپارێزە دیارەکانی کوردستان و عراقیش. لە ئێستادا کە تۆپی پێ لە عراق و کوردستانی جوەستاوە، نەریمان بۆ پەیداکردنی بژێوی ژیانی لە دوکانەکەی خۆی خواردن بۆ کەسانە دروست دەکات کە سەردانی دەکەن. وەک خۆی دەڵێت ئەوان ئارەزووی ئەوەیان دەکرد وە گیایزانانی بیانی خۆیان بۆ تۆپی پێ یەکلا کردبایەوە، بەڵام سەختی ژیان لە هەرێمی کوردستان و گرنگی نەدان بە وەرزش وای کردووە بە ناچاری بۆ دابینکردنی پێداویستیەکانی ژیان پەنا بۆ کارێکی دیکەش ببن. لەباری دارایەکی زۆر قورسداتی دەبڕێت. بۆیە یانەکان ناتوانن هەمووچ هەمبندی یاریزانەکان دابینکەن. بۆیە ئێمەش وەکوەوەی کە هەموو یاریزانێکی دنیا ئێمەش بژێ ژیانی تابێت خۆمان هەیە، ئایلەمان هەیە، بۆیە ئیشێک بدۆزینەوە پەکمان نەکەوێت لە ناوەرزش. بەڕاستی ئیشەکی تکەمان دۆزیتەوە لە پاڵ ئیشەکەی خۆمان. ئەویش ئەو ئیشێ ڕۆژانەیە دانەکە لێرە ئیشەکەی دەکەین، دانەکەی تریش ئیدی هەتاکۆ وەزە تۆ زێ باشتر دەبی ئینشاءەڵە. و یاریزانیش ناتوانێ بەتەنیا یەک دانە ئیشە بکە لەو ئێستا ئەو وەزای ئێستا تێداینا. بۆیە پەنامان برتە ئیشی دووەم و ئینشاءەڵە ئەو وەزاش تێدەپەڕی چاک دەبی، یاریزانەکانیش هەم دەگەڕێنەوە ئیشی خۆمان ئەی تۆی پێیە. بەڕاستی تۆی پێ ئێستا پەچی کەوتووە، هەر پەچی کەوتووە بە عامەتەن لە عراق و داوە لە دەسەڵاتدارانیش دەکەین بەهانەی ئەم یاریزانانەوە بڕۆن. گشت یاریزانەکان لە قەیرانن، گشتیان لە قەیران بەیانەکانیشەوە وە داوە لە خی گەورەش دەکەین. ئەو نەخۆشش نەمینێ وەزاکە هادی تر ببتەوە ئینشاءەڵە. تۆی پێش بەرەو پێشتر وەشی ساڵانی ڕابردوو لەوە پێش بچی، ئەلحەمدوللا زۆر دڵخۆشم لەو ئیشەی. یعنی ئەگەر تۆپی پێش نەکەم لای من ئاسایە، بەڵام ناتوانم واز بێنم و زۆر دریشم خۆش ئەلحەمدوللا. و دەتوانم لە ماوەشی چەندزیشدا ئەو یانێش ڕابگەینم کە یاری بۆ دەکەم ئینشاءەڵە. خۆت دەزانی لە وڵاتی مە یاسایەک نییە، تاکو پشتگیری لە من بکە لە یاریزان هەم لە یانەکەش بکە. بۆیە گەیشتت ئەو حالەتەی ئەمەش پیشەگەرنینە، هەم دەوریەکەشمان پیشەگەرنیە، هەم لایەنی پەیوەندیداریش خەمخۆر نیە بەڕاستی لە وەرزش. بۆیە پێش ناکەویست. گۆڵ یا شەکور، سوپاس یا شەکور، شوکرەن یا شەکور. گۆڵە دوێ بۆ تی بایانەیە زاخۆ تۆمار کرد یونس شەکور. یونس شەکووری خاوەن خێراترین گۆڵی خولی نایابی کوردستان لە دوکانەکەیەوە سەرقاڵی کارکردنە، سەرەڕای ئەوەی ماوەی چەندین ساڵە لە زۆربەی یانەکانی کوردستان و عراقی جیاری کردووە و یەکێک بووە لە ئەستێرە دیارەکانی تۆپ پێی عراق. بەڵام یونس لەم چەند ساڵەی ڕابردوو بە هۆی هەڵکشانی تەمەنی و سەرقاڵی بەکارەکەی و پەیداکردنی بژێوی ژیانی خێزانەکەی کەمتر کاتی بۆ حەز و پیشەی یەکەمی تەرخان کردووە کە یاری تۆپی پێیە. التعادل عن طريق يونس شكور، جول ثاني لزاخو. مثلا بيجيو جان ب 500000 550000 روات الريو يا ريزان من بيلم نخي نارات الريو يا ريزان لبر يا ريزان كومل شتي لسرا ان وك بشري طبيعيين يا لبر يا ريزان وك تشومبلي لهم ولا كان وك جوهري وايا. يعني هو تصير منال مو كريستيانو وميسي وانا بنا زحمه انا ما زول لوان ودورين كابيني زول بي يا ريزان كان يستوى دوکانی مەسەرن چێش لێنانی کردەوە یان یاریزان تەکسیات ئیشەکە زۆربەی یاریزانەکان دکەدیم بەڵامیان بینم زۆربەی یان تەکسییان هەیە. یعنی معقول نیە یاریزان یان بڕۆ عملە بکا بێت و تۆپی پێ بکە. ئەو شتێک یعنی زۆر جیاوازن. ئێمە کۆمپانیەکانی زۆرمان هەیە لە شاری هەولێر. بەڕاستی کۆمپانی باشمان هەیە، ئەتوانێ زۆربەی یانەکان بەخۆیەوە بگرێت چۆن لێبێ ئەو نادیە بێتە نادیەکی شەریکادی کەوا وەک عەقد و مەقد لەگەڵ یاریزانەکانە دروست کات. و مەسەن نادەکان بادەدەرەوە بۆ بتوڵاتی خارجی لەگەڵ نادەکانترا یعنی یاری بکات. شتەکە زۆر ئاسانە. من زۆربەی وانەیە برادرەکانم من تەلەفۆنیان بۆکەم کە وایسا بژێوی ژیان لەسەر تۆپی پێ ئەوە چەند ماین کە پارەی ڕاتبیش وەرنەکردووە. فەقیری بەچی بژێ؟ عائلی هەیە. ڕاستە سەر زۆربەی خەڵکە لێ بابڕا ئیشکا و نازان ڕاستە ئیشکردن لەوانەیە بۆ هەموو کەسێ نەڕوخسێ. لەوانەیە سوخۆت زانین تۆپی پێ ئەوە یاریزان بێ زۆر زەحمەتە بڕا ئیستا تازە بڕا بگەڕێتە دووبارە بڕا عملەوە شت بکات. یاریزانان پێیان وایە هۆکاری سەرەکی ئەم باردۆخی ئێستای وەرزشی کوردستان تێکەوتووە بەرپرسانی وەرزشین و پێویستە بە زووترین کات گۆڕانکاری ڕیشەیی بکرێت تاوەکو لەم قەیرانە سەختە وەرزش ڕزگاری بێت. داواکاریمان لایانی پەیوەندی حکوومەت خەمەک لە وەرزش بخۆ، نەوکەتەوە حالەتی گۆڕانکاری بکرێت. گۆڕانکاری نەکرایە تا ئێستا. یعنی شارەزا لە بواری خۆی تێدا نییە
نازانن يعني استعوذ بطولة كان هم ودس بي دكاتو كتلاي ما خلاص نبوا كوتاي نهاتو دس بي كرني ديارنيا بومن بو ياريزانا كانت كتشيشي تسبكين شون خوما حاضر كين تو وقتك دس بي بكين هم دم شوانا حتى كي يعني خاصة لبوستي حساسة كان ينهو ورزش اگر لسر و بگری حتا کو اداره کن دبی گورانکاری گوره بکرید اگر گورانکاری نکری ورزشی کردسان زور انالینی زیادرش انالینی اگر بیت او اداره نه بخوان نوچ نوا با مجال بدنا چند شارزای باشمان هيا ورزشکاری باشمان هيا ورزشکاری دیرین مرشمان هيا اوانه با بین سر او پستانه که اوانه چند ساله که لسر او پستانن نازانم زور انتی کم با چند انسان یک دیکه و لسر پسته که بطن یعنی بزانه که او شونه شایسته او نیه و ناتوانه امور ریاضه باتر ریو با وازی لبینه بیداده دست چند کسی که ورزشکار و اکادمی بتوانه او ورزش جوانه باتر ریو یارزنان لهرمی کردستان لبری خود ترخان کردن با ورشکیانو کردن پیشه سرچی بناتاری پیشه کی دیکه لگل ورزش حال دبجرن که امش زور تاکم کارگری خراب دخات سر پیشه سرککی که ورزشا بوی همیشه حال دادن لرگی پیشه کی دیکه و بجه ویژیانی خویانو خیزانکیان دابین بکن حسین محمد تایبت و پیام روش هولیر كلا في المرمى ويؤجل الحسم يونس شكور يؤجل الحسم يصل إلى الهدف الرابع